واران ئەحمد میوانمە دکتۆرا لە چیا واران گیان باشی دکتۆراکە خۆ بڵێ اینجا باسێکی دکتۆراکەشم باشە سلااو لە ئێوە لە بینەران و بیسەرانی ئازیز هیوای ساڵێکی پڕ لە خێر و بەرەکەتم هەیە بە هەموو لایەک من واران ئەحمەدم دکتۆرام هەیە لە دەروونناسی پەروەردەیی تۆراکە کۆ ئینجا با دەست بە بەرنامەکە باشە بابەتی باسی چیەکەی بۆ بکەم چۆن چۆن هەڵە بژار چۆن بۆ ئەو هەستەکەم جیاوازە جیاواز دەروونناسی پەروەردەی ڕاستەکەی دیدەنگیان ئەگەڕێتەوە بۆ چەند ساڵ پێش ئێستا کاتێکا من بەشی پرۆگرامینگم تەواو کرد ئەویش هەر لە سەرەوەی کە دەرەجەکانم لە مەکتب زۆر بەرز بوو بەبێ ئەزمون وەرگیرام لە زانکۆ ئەو کاتە دایک و باوکم حەزیانە کرد کە ئەمە بۆیە بۆ ڕوونیەکەمەوە بۆت کە بزانی بابەتی منیش بۆیە پێم وتی ڕوونیکەرەوە لە بەرەی خەڵک ئەتوانێت کاریگەری هەبێت لەسەر ئەو شتێکە مناڵ هەڵیەبژێرێ دایک و باوکم دەستیان ماچەکەم لێرەوە زۆر ئەرکیان کێشا بەڵام حەزیانە کردی تر کچەکەیان بڵێ هەم مهندیسەیە دەرەجەکانیشم باش بوو لەبەر دڵی ئەوان ئەو بابەتەم هەڵبژارد لە زانکۆ لە یەکەمەکانی زانکۆ بووم بەڵام هیچ حەز و خولیایەکم بۆ ئەو شتێک کە هەڵم بژاردە بوو نەبوو هەموو ئەرک و شتەکان کە لە زانکۆ پێویستیان پێ بوو دابینمە کرد بە دەرەجێکی زۆر بەرزەوە سەرکەوتوو نەبووم چۆن ئێستاش ئێڵێم و هەموو کاتێکیش وتومە میلاکی سەرکەوتن لە نێو مناڵان بەدەستهێنانی دەرەجەی بەرز نییە چۆن هیچ گەرنتیەکت بۆ ناکا کە بتوانێت داهاتوێکی باشت بۆ دانێ بەڵام هاوڕێم هەبوو کە لەگەڵ من یەک بابەتی ئەخوان چۆن حەز و خولیای هەبوو بۆ بابەتەکەی خۆی داهێنەری بۆ یەکرد بە دوواداچوونی بۆ یەکرد بە ئێستا سپاس بۆخوا ساحێب ئیش و کارێکی زۆر باشی خۆیەتی لەسەر ئەو شتێک کە حەزی لێ بوو دوای ماوەیەکە بەکەلۆرسەکەم تەواو کرد بە دوای دیزین و بیناسازی و ڕۆشتم تم لەوانەیە ئەم شتە بێ هەستم ئەکرد کە حەزم لێتی ڕۆژ بە ناو بوارەکەوە بۆ ماوەی چەند مانگێک مامەوە زانیم لەوەش ناتوانم پێشکەوم اینجا هاتمەوە سەرەوە بیرم کردەوە باشە بۆچی من دوای تەمەنێک دوای ئەو هەموو ئەزمونە دوای خوێندن نەمتوانیوە هێشتا حەز و خولیای خۆم بدۆزمەوە کە ئەم چەند ساڵەی بە فیڕۆم یاوە بە تەواوەتی لەسەر بابەتێ داینم کە ببێ بە هۆکاری پێشکەوتنم ببێ بە هۆکاری داهێنەری هاتم بواری دەروونناسی پەروەردەیم هەڵبژارد کە بزانم مناڵ چۆن ئەبێ پەروەردە بکرێت کە بیرکردنێکی ڕەخنەگرانەی هەبێ مناڵ چۆن ئەبێ پەروەردە بکرێت کە حەز و خۆلیاکانی بناسێنرێت مناڵ چۆن ئەبێ پەروەردە بکرێت کە بەها بەدرێ بە حەز و خۆلیاکانی خێزان چۆن ئەبێ داوا بکا لە مناڵ کە بتوانێت وەکو کەسێکی سەرکەوتوو لە کۆمەڵگە بژیت و بژیت و هەموو چاویان لەسەر دەرەجە لە مەکتەب نەبێ لەبەر چاولێگەری کە کچی من دکتۆرەیە کچی من مهندیسە یا هەر بابەتێکی کە چەند ئەتوانین ببین بە هۆکاری ئەوەی کە داهاتووی مناڵەکەمان تەنانەت ئەگەر بە فیڕۆشی نەیان چەند ساڵ زەرەری لێ ئەین کە لەبەر حەز و خولیای خۆم مناڵەکەم مەجبورەکەم شتێ بخوێنێت کە خۆم پێشتر حەزم لێ بووە بەڵام بۆم نەڕەخساوە کە بڕۆمە ئەو بوارەوە و بیر لەوە ناکەمەوە مناڵەکەم حەزی لێتی سەرکەوتووە بێت یانە و دوای چەند ساڵ دیسانەگەڕێتەوە سەرخانەی ئەوەڵی ئەوێ لە بیدایەتەوە دەست پێ بکە هەموو ئەمانە زەرەرێکە خێزان ئەتوانێت لە مناڵی خۆی بیات تەئکیدم هەمووی لەسەر دڵسۆزیە ئەم هەڵسوکەوتانەی کە من ویستم بڵێم باب هەیە بڵێم بەبێ ئاگایی بێ ئاگایی بێ ئاگایی کە نەزانن بەو نەوعە مەسەلەن وابزانێ ئەمە لە دڵسۆزیە بۆ مناڵ ڕێک وایە خۆیان لە ڕوانگەی خۆیانەوە سەیری بکەن تاکیدم هەر لەسەر دڵسۆزیایکەن یانەوێت کە باشترین ژیان و باشترین داهات و داهاتوو نەسیبی مناڵەکەیان بێت کە خۆشیان سەریان پێ بەرز بێت و شانازی پێوە بکەن. بەڵام ئیتر زۆر جیاوازتر ئەبێ لەوەی کە چۆن خۆیان پەروەردە کراون بۆ نمونە بیستویانە من پەروەردەکەم و من زۆر جیاوازە پەروەردەکەم لەگەڵ ئەوەی کە ئێستا ئەمەوێ بەرامبەر بە کچەکەی خۆم بیکەم ئەم بابەتانە نیشانەی ئەوەیە کە ئێمە نەوە بەنەوە دوورکەوتنەوەیەک لە بینی پەروەردەی خێزانەکانی ئێمە دایک و باوکی ئێمە لەگەڵ ئێمەیە و هەمچنین ئێمە لەگەڵ مناڵەکانمان خەریکە ڕوئەیە بۆیە لە هەر نەسلێکین لە هەر نەوەیەکین ئەبێ ئاگاداریمان هەبێ سەبارەت بەو نەوەیە لە بەردەستمە کە ئەمە بێ پەروەردەی بکەم یەک بابەتی زۆر جوانم لە پیاژە بینی دیدەن ئێوت کام پەروەردە یعنی تۆ نەسلێ گەشە پێ بدەی نەسلێ بەخێو بکەی پەروەردەی بکەی کە جیاواز بێ لەگەڵ نەسلەکەی پێشوە لەگەڵ نەوەکەی پێشوە بۆیە ئەگەر من بە هەمان ڕوانگەی کە لە مناڵیەوە فێریان کردوم و هێناومە. ئێستاش بە هەمان شێوە کچەکەم فێرکەم و بمەوێ گەورەی بکەم هیچ پەروەردەکردنێک لێرە ڕووی نەیاوە. ئەزانی چی واران ئیمامی عەلی ڕەزای خوای لەسەر بێ ئەفەرموێ ئەڵێ بە نەوعێک مناڵەکانتان پەروەردە بکەن بەو سەردەمەی خۆیان نەک بە سەردەمی خۆتان ئەڵێ ئەگەر چاوەڕێ بی مناڵەکەت لە سەردەمی تۆیا بژی کەواتە تۆ نەوەیەکی دواکەوتوو پەروەردەکەی. زۆر زۆر شتێکی جوانە فعلەن ئەو شتەش کە زانست و علم ئێستا خەریکە سەبارەت بە دەروونناسی پەروەردەی باسی ئەکا هەر هەمان بابەتە من تاکیدم کە دەیان و سەدان کەس وەکو دایک و باوکی من حەزیان کردووە مناڵەکەیان لە لوتکە بێت و باس هەم سپاسیشیانەکەم کە لەبەر ئەو ئەزمونانە کە بەدەستم هێنا وەکو چۆن بڵێ ببێ بە هۆکاری ئەوەی کە من بەخۆم بێمەوە بۆچی هێشتا نەمتوانیوە بۆچی هێشتا نەمزانیوە کە من کێم بە دوای چی ئەگەڕم حەز و خولیان بۆچی هەیە بوو بە هۆکاری ئەوەی کە بێمە ناو بابەتی دەروونناسیەوە و ئێستا سپاس بۆخوا بتوانم کە ساحێبی دەیان کۆڕ و سمینار و بەرنامە و بەس ئافرین ئێستا توانی بەڕاستی ئیشی خۆ سەرکەوتوانە بم زۆر سەرکەوتویت و زۆر کەسیش گوێت لێگرێ و ئیسفادەش لە قسەکانتەکە وەلا با بچینە ناو ئەو پرسیارانەی کە هەمومان حەزەکەین پرسیارەوە لێ بکەین واران چۆن بتوانین مناڵێک پەروەردە بکەین خێزانی ئەم سەردەمە بەعام هەموو پێداویستەکان بۆ مناڵ دابینەکە لە مەکتتەبی باش لە پارەی باش جلوبەرگی جوان زۆرێک لە ئێمە ناڵێم هەمووی ژووری خۆی هەموو پێداویستێک ئایپادی باش بەڵام چۆن بتوانین لەسەر و ئەمانەوە پەروەردەیەکی جوانی بکەین دیدان ئەو پرسیارەی کە من لە ناو چاوی زۆربەی دایک و باوکان ئەیخوێنمەوە کە ڕووبەڕووم ئەبنەوە پرسیار ئەکەن بۆچی هەموو شتێکم بۆی کردووە بە پێ توانای خۆم تەنانەت هەندێک جار دایک و باوک قەرز ئەکات بۆ ئەوەی کە دڵی مناڵەکەی خۆش بێت و بتوانێت نازانم جل و بەرگێکی باشی بۆ دابین کا مەکتەبێکی باشی هەبێت ئامێری ئەلکترۆنیکێکی باشی هەبێ ژووری نووسنی تایبەتی خۆی هەبێ یەتەواڵێ باشە دکتۆرە بۆچی من هەموو شتێکی بۆ ئەەکەم بەس مناڵەکەم ئەو شتە نییە کە خۆم ئەمە بێت مناڵەکەم ئەو ڕێزە لە من ناگرێت کە من لە باوکم گرتووە. بۆچی یعنی ئەو پەیوەندی کە من لەگەڵ کەسانی پێشووی خۆمە هەم بووە ئێستا مناڵەکەم لەگەڵ من نیەتی من حەزمەکە لەگەڵ دایک و باوکم بە مناڵەکەی من ئێستا هۆگەری مۆبایلەکەیەتی هەموو ئەم پرسیارانە ئەگەڕێتەوە سەرەوەی کە وەکەوەی کە پێشتر ئاماژەم پێەیە ئێمە نەوەی جیاوازین لەگەڵ مناڵانی خۆمان نەوەیەکی جیاواز لە دایک و باوکی خۆمان نەوەیەکی جیاواز لە مناڵی ئێستای خۆمان ئەگەر بمانەوێ باسی بکەین بۆ نمونە ئێمە نەوەی وایمان هەیە نەوەی ئکسمان هەیە نەوەی ئالفامان هەیە لە نەوەی ئکس بەدواوە ئیتر مۆبایل هاتە ناو خێزانەکان ینی خۆمان کاتێک کە خۆمان بیرمان یەت ئیتر مۆبایلەکان هەبوو لە ناو ماڵەوە بەڵام ئەوە نەبوو کە هەر کەسێک مۆبایلێکی پێبێ زۆربەی کات گەورەی ماڵەکە باوک مۆبایل یا دایک بوو یەک مۆبایلیان پێ بوو و وەرگرتنی سیمکارتی شتێکی ئاسان نەبوو ناو ئەنووسرا دوای سیمکارتەکە ئەهاتەوە بۆت وەکو ئێستا نییە کە بە ئاسانی تۆ لە هەر شوێنێ بتەوێ مۆبایلی بکڕیت و سیمکارتی دابان دابینکەی باشە ئەوە ئێمەین. پێشتر کاتی دایک و باوکی ئێمە تەلەفۆنی ناو ماڵ بوو ئەو تەلەفۆنە سابتەکان هەبوو کە لەو ڕێگەوە پەیوەندی دروستەکرا ئەمەوێ پێت بڵێم کە تەکنۆلۆژیا چەند کاریگەری هەیە لەسەر جیاوازی نەوەکان لە کاتی دایک و باوکی ئێمە مۆبایلی ناوماڵ نەبووە تەنها تەلەفۆن بووە کاتی ئێمە مۆبایل تازە هاتووە بەڵام لە ساڵی 2013 2012 بە دواوە هەتاکو ئێستاکە ئەگەنە ساڵی 2026 نەوەیەکمان لەبەردەستە کە پێ ئەوترێ نەوەی ئالفا نەوەی ئالفا یەکەم نەوەیە کە لە ڕۆژی یەکەمی لە دایک بوونیانەوە بەبێ ئیرادە و خواستی خۆیان بەرکەوتنیان لەگەڵ وەسایلی ئەلکترۆنیکی هەبووە باشە ئەمە باش دوای باسی وەکین چۆن بتوانین بەکاری چۆن بتوانین کنترۆڵی ئەم وەزع بکەین باش کاتی ئێمە زانیاری و فێربوونی پەروەردە لەناو خێزان ڕووی ئەیا پێش ئەوەی کە بڕۆینە مەکتەب باشە لەناو خێزانە قسە یاهی دایک بوو یاهی باوک بوو باشە وەکو پەروەردە یەک کەس قسەیە کرد یاسای دانا ببورە من تۆزە قوڕگ مشکە بێتەوە چاکە خۆقی ناکە یاسای دانا و هەمومان جێبەجێمان ئەکرد خۆشەویستی هەبوو ڕێی وەرگرتن هەبوو بەڵام نەوەکو ئێستا گفتوگۆکردن زۆر بوو چۆن ئەو شتێک کە ئێمە زۆرتر ئەمان بیست قسەکردنی بینی تاکەکانی ناو خێزان بوو. بەڵام ئەوەی کە ئێستا ئێمە ئەیبینین بینینی تاکی خێزانە بە مۆبایلەوە بینینی تاکی خێزانە بە ئایپەدەوە قسەکردن زۆر کەم بووەتەوە پێشتر یاساکان دیاری کرابوو بۆ نمونە ئەگەر دایک و باوک بە تۆ بیوتایە سەعات نۆ ئەبێ بخەوی یا خواردن هەر ئەمەیە زۆر زۆر کەم پێش بەهاتایە مۆناقەشە بکرایە بوتایە کە من ئەوە ناخۆم یا بوتایە من ناخەوم وایە دیدە ئەزانی شتەکان بیرم لەوە کردەوە ئەخر جاران شتێکی تریشە بووە ڕەنگە مەسەرەن جاران ئەتەرنێتیش نەبوو تەلەڤزیۆنیش نەبوو یاخە من ئەوەی ئەگەر وتە نۆ بخەوە کاتیەوە بخۆمان هەشتی شەخەوتی ئاخە من ئەگەر پێتەڵێم ئەڵێم تەکنۆلۆژیا ئەبێ بە هۆکاری گۆڕانکاری و جیاوازی لە بینی نەوەکان باشە ئەوانیش شتێکی تر هەیە ئەوانیش خۆیان ئەخەوتن خۆیانیش ئەخەوتن یانی خۆیانیش هەر ئەویان ئەخوارد کە لەسەر سفرەکە هەبوو هەمووی یەک بەرنامەی تەلەڤیزیۆن هەبوو لە کاتێکی دیاری کراو کارتۆنێک هەبوو تۆ سەیرت ئەکرد دوای کارتۆنەکە ئەوتوانی بڕۆیتە کۆڵانەوە و فێری ئەتەکیەت و یاریکردن لەگەڵ هاوڕێ ئەبووی مەهارەت و توانای دۆزینەوەی هاوڕێت پەیا ئەکرد قسەکردن کێشەت کە بۆ دروستە بوو خۆت بە دوای چارەسەرکردنی کێشەکەت لەگەڵ هاوڕێکەت ئەگەڕای کە شەڕت ئەکرد لەگەڵ هاوڕێکی ترت چارەسەرت دەکرد نە ئەڕۆشتی بە دایک و باوک و مامۆستا بڵێ فلانە کەس لێیاوم فلانە کەس قسەی کردووە یعنی مەهارەت و توانای ئێمە وەکو نەوەی ئیکس زۆر جیاوازن وەکو نەوەی وای زۆر جیاوازین لەگەڵ ئەوەی کە ئێستا هەیە باشە چی بکەین ئێستا چی بکەین ئێستا جیاوازیەکان ئەمە لە ماڵەوە وابووین ئەڕۆشتین بۆ مەکتەبیش ئەو زانیاریە کە بەدەستمانە هێنا لە ڕێگەی مامۆستاکان و کتێبەکانمانەوە بوو باشە زۆربەی کاتیش تەنها ئەو کاتە شتێک بۆ نمونە بابەتێکی کوردی یا هەر بابەتێکی کەمان هەبوو لە بەرمانە کرد و تەواو هەرەوەە بەڵام ئێستا زۆر زۆر جیاوازە مناڵ لە دایکە بێت مۆبایلی لەبان سەریەوە تەسویریەکە مناڵ هێشتا هەست بە جووری خۆی ناکە هەست بە کەسایەتی خۆی ناکات پیجێک بە ناوی دانراوە کە ئەمە شتێکم لەسەر خوێندەوە ئارتیکلێ بووتی ئەو مناڵانەی کە گەورە ئەبن بە بێ ڕزای خۆشیان پێژیان لەسەر دانراوە ئەتوانن لە ئەو کەسی کە پێجەکەی داناوە گەشتە سنی قانونی شکات بکات ئەمە شتێکی زۆر جوان بوو مناڵەکانم دوو کوڕم هەیە هیچ ڕسمێکیانم لە سۆشیال میدیا دانەناوە کە خەڵکیش پرسیارم لەیەکە ئەڵم ڕازی نیم ڕسمی دانێن ئەڵێ بۆچی خۆ هەر تۆ مناڵانی ئەڵم لە برۆی ئەو مناڵە کی ئەڵە پێی خۆش ڕسمی دابن مافی هەیە لە بری من حەقی ئەوەم نییە بەبێ ئەوەی ئەو مناڵە یەکەم هیچ مناڵ بوونەوەرێکی زۆر ناسکە و ئەوەیە بەڵام نازانم ئەو مناڵە حەزی لێتی من page ێکی public م هەیە بە ملیۆنان خەڵک ئەو ڕسمە ئەبینێکی ئەڵێ مناڵەکە حەزەکە سبینێ ئەو ڕسمیم داناوە فعلا زۆر ڕاستە من حەقی ئەوەم نییە ئەو ڕسمە بڵاوکەم و عالم بیبینێ هیچ مناڵەکە هینێکی با گەورە بێ خۆی بزانێ ئەگەر حەزی کرد باش حەزی کرد ئەو یاسایە کە پێم وتی ئەو یاسایە زۆر زۆر یاسایەکی جوانە کە گەشتە تەمەنی قانونی خۆی گەشتە تەمەنی هەدە ساڵ ئەتوانێت لەو کەسێک کە page ەکەی بەناویەوە دانا و ڕسمی داناوە شکاتکە هەر کەسێک بێت مافی خۆی مناڵەکەی باشە باشە لێ بکەم ماران هەنێک کەیسمان هەبوو بینیومانە ڕەنگە خۆش لە من زۆر باشتر بزانی کە ئەم مناڵە بی بۆ لای دکتۆر ئەڵە بیوە بۆ حەزانە مەسەەن خوار چوار ساڵ تێکەڵی مناڵ بێ لە بەروەی هەم لە ڕووی کۆمەڵایەتیەوە پتەو بێ هەم لە ڕووی قسەکردنەوە هەندێک مناڵمانەیە قسەکردنی تەواو نییە ئەم جۆرانە تۆ لەسەر ئەمانە چیڵی تەسیری هەیە ئەوە خۆی ئەزانین چۆنە دیدان بابەتەکەمان ڕۆژ لە کوێ یەک شت هەیە هەندێک لە بابەتەکان وەکو قسەکردن بە درەنگ جیناتیش تاسیری هەیە دیگە ینی ژەنەتیک زۆر ئەتوانێت تاسیری هەبێت کە ئێمە کە ئەڵێن ژەنەتیک تەنها باوک و دایک نییە خێزانی باوک و خێزانی دایک بە چەند پشت بە دواوە تەسیری هەیە تەسیری هەیە بۆ نمونە ئەگەر لەناو ئێ ئەو خێزانە درەنگ قسەکردنی هەبووە احتمال هەیە ئەو مناڵە لە ڕێگای هەمان جیناتەوە درەنگ قسەکردنی بۆ دروست بوو بێت بەڵام لە ڕێگای مۆبایل و ئایپاد و شاشەوە زۆر زەق بێتەوە تێگەی لە من پێشتریش هەر وا بووە کاتی نەوەی ئێکس و وایش هەر وا بووە درەنگ قسەکردن بوونی بووە بەڵام چونکە ئەمان زۆرتر بیستویانە گفتوگۆ هەبووە لە ناو خێزانەکان بە پێچەوانەی ئێستاوە کێشەکەیان چارەسەر کراوە بەڵام ئێستا چونکە مناڵ هەر لە مناڵیەوە لە بەردەم ئەم شاشەیە دانرێ. کێشەی درەنگ قسەکردنیشی هەیە ئەو وشانەی کە ئەبێ بیبیسێ وەکو پێویست بە زمانی دایکی نایزانێت ئەو شەیە کە ئەبێ بیڵێ نایزانێ ئەیەوێ داوای ئاوکە ناتوانێ بیڵێ تووڕە ئەبێ شەڕەنگێزە بێت بە گریانەوە داوای شتەکە اینجا ئەڵێن بیبە لە ناو حەزانە داینە لەبەر ئەوەیە کە بەرکەوتنێکی زۆرتر لەگەڵ مناڵانی تر هەبێت بتوانێت قسەکات وشە بۆ ناو مێشکی زۆرتر ببێت هەڵسوکۆلی خۆی باشتر بێت لە ڕێگای یاریکردن بێت لە ڕێگای مەهارەت و توانای گفتوگۆکردن بێ و هەندێک بابەتی تر بەڵێ تەسیری خۆی هەیە بەڵام ئەویش تەنها ئەوە نییە تۆ بهێنی لە ناو ئەو مناڵانە داینیت و تەواو ئەویش پێویستی بەوە هەیە کە مامۆستایەکی باش لە داینگەکە هەبێت تەکنیکی تێکەڵبوونی ئەو مناڵە لەگەڵ مناڵی تر دروست بکات چۆن مناڵانش زۆر ئاسان تێکەڵ نابن ها و هەندێک جار چونکە ناتوانن داوای خواست و شتی خۆیان بکەن جگە لە هاوارکردنەکە لە مناڵی تر ئەیات ئەزانین بۆچی چون ناتوانێت مەبەستەکەی تێبگەنێ یاریەکی پێەیە مناڵەکەی تر ئەیەوێ ئەم حەزی لێتی ئەیەوێ لێی وەرگێ باش ناتوانێ باسی بک بڵێ یاریەکەتم بەرێ یەکسەر لی وەرەگرێ شەڕەکە دروستەکات و ئەم بە لیان ئەو contact ە دروستەکە بە هاوارکردن ئەو contact ە دروستەکە بۆیە لەو کاتەیە هەر دایک و باوکێکی ئازیز کە مناڵی وای هەیە ئەیبا بۆ دایەنگە ئەبێ مامۆستای دایەنگەکە ئاگاداری ئەو حاڵەتە بێت کە ئەم مناڵە لەبەر ئەم هۆکارە تێکەڵ بە مناڵی ترە بر ئەکرێت کە مامۆستاکە بتوانێت تەکنیکی هەبێ بۆی کە مناڵەکە فێری توانای کۆمەڵایەتی لەناو مناڵەکانی تر بکات. باواز لە مناڵی بچووک بێنین بچینە سەر تەمەنی هەرزەکاری تەمەنێکی هەم قورسە بابەتەکانی کەشمان تەواو نەکردی دەنازانم لە کوێوە لێمان بڕا قسەکان لە بەس ئەوە بۆ هاوارکردنا بیرم کەوتەوە مناڵ کە ئیتر چۆناڵی گاتە پۆلی حوت و هەشت و نۆ هەست بە ئیسیقلالی خۆیەکە و ئەزانی تر تەواو گەورە بۆ هەموو شتێک لە دەسەڵاتی خۆیەتی هاوارکردن لەم جۆرە تەمەنەیە لەم مەودایە زیاترە ئەم دایک و باوکە چۆن بتوانن تعامل لەگەڵ ئەم مناڵەیە بکەن کە ئیتر بەرەو هەرزەکاری و بەرەو گەورەیەچێت چونکە ئەم چەندێکە مناڵە لە بەردەستیا دوایی گەورە بێ ئەو مناڵی کە ئەڵێن هەر مناڵن لە بەردەستا بە هەر جۆرە پەروەردەم کردبێ ئاوێنێکی لە گەورە ساڵیەکەی بۆ نمونە ئەگەر منێ دایک یا وەکو باوک بزانم کە لە تەمەنێکی پێش تەمەنی هەرزەکاری تا پێش حە ساڵی بۆ نمونە باشە لە تەمەنی دو ساڵی ئەم مناڵی من گۆڕانکاری دەرونیەکانی چییە؟ گەشەی جەستەییەکەی چییە، ئەگاتە تەمەنی سێ ساڵ چی ڕووئەیا، لە چ تەمەنێکەوە متمانە بە خۆبوونی زۆرە بێ، لە چ تەمەنێکەوە حەز ئەکا خۆی بسەلمێنێ، ئینادی کردنەکەی هیچ تەمەنێکە، هۆکارەکەی چییە، هەموو ئەم شتانەم زانی بێت تا پێش حەو ساڵی زانی بێتم کە لە چ تەمەنێ ڕوئەیە چۆن ئەبێ لەگەڵی هەڵسوکەوت کەم کەمترین کێشەم هەیە لە تەمەنی هەرزەکاری باشە تەمەنی هەرزەکاری پێ ئەڵێن تەمەنی لەدایکبوونی دووبارە بۆچی دووبارە؟ لەبەر ئەوەی کە هەندێک گەشەکردنی هۆرمۆنی جنسی و جەستەیی و دەروونی لەناو مناڵ ڕووئەیات یعنی ئەبێ بە کەسێکی تر بۆ نمونە و هاوارکردنە کە تۆ باسیەکەی یەکێک لە دیاردەکانی تەمەنی هەرزەکاریە بەڵام کێشەکەمان ئەوەیە کە کاتێ مناڵ هاوارەکە دایک و باوکیش هاوارەکە لەگەڵیا و ئینجا شەڕی بینی هەرزەکار و دایک و باوک دەست پێکا هەموو کاتێ وتومە تەنها کفایەت ئەوە ئەکات کە من لەسەر تەمەنی مناڵەکەی خۆم بخوێنمەوە خۆسپاس بۆ خوایستاونە من حەجی جیاواز هەیە تەنانەت ئەگەر بە زمانی ئینگلیزیش بێ لە ڕێگای ئەی ئایەوە زۆر بە ئاسانی ئەتوانی بکێتەوە بە کوردی بخوێنینەوە لەسەریا. کە تەمەنی هەرزەکاری من باسی ئەەکەم کچێکم هەیە گەشتوەتە تەمەنی هەرزەکاری چ جۆرە باڵغ بوونێ لە ناو مناڵەکەی من خەریکە ڕوەیە ئەو شتێکە ئێمە خۆمان زۆرترێ بینین باڵغبوونی جنسیە لە کۆمەڵگا ئەبینرێت باش ئەو هۆشداریە چیە کە دایک و باوک یەکەم بە مناڵەکەی بن چکە بەڕاستی مناڵەکەش خۆی تووشی شۆکێکە بێ ها ئەچێتە قۆناغێکی ترەوە تاکی هەنێک جار لە ڕووی شکڵیشەوە مناڵەکە بێ تاقەتە بێ ئەخ ئەوەیە من ئەڵێم ئەبێ دایک و باوک پێش ئەوەی کە مناڵی خۆی ئەگاتە ناو ساڵێکی پێش وەختە خۆی لەسەری بخوێنێتەوە ئێستا کچەکەی من هێشتا نەگەشتوە تەمەنی هەرزەکاری هەستەکەم نیشانەکانی خەریکە دەرەکەوێ ئەبێ زانیاریم هەبێ کە کچم کوڕم تایبەتمەندیەکانی تەمەنی تۆ ئەمەیە بۆ نمونە تۆ باڵغبوونی جەستەیی و جنسی لەناو تۆ دروست دەبێت باڵغبوونی کۆمەڵایەتیت هەیە باڵغبوونی سۆزداریت هەیە هەموو ئەمانە بۆی شیەکەیتەوە کەی ئەتوانم شیکەمەوە کاتێ خۆم لەسەری بزانم تۆ کە ئەڵێ باڵغ بوونی سۆزداری لە ناو تۆ دروست ئەبێ یعنی تۆ ئەبی بە کەسێکە لە تەمەنی هەرزەکاری حەز ئەەکەی سرنجی ڕەگەزی بەرامبەری خۆت ڕاکێشی باشە؟ بۆ نمونە یەتەوە قساکە ئەڵێ دایە یا بابە ئەگەر هاوڕێتی هیوادارم دروست بوو بێت لە بینی هەرزەکار و دایک و باوک لەو تەمەنەی چون باشترین هاوڕێ لەو تەمەنە بۆ مناڵ دایک و باوکێکی بە ئاگایە چون مناڵ لەو تەمەنە زۆر بێ ئازمونە زۆر زۆر و کۆمەڵگەکەش ئەزانی کە چەند کەسی باشی تایە بەقەدەر ئەوەش کەسی خراپی تایە کۆمەڵگەیەک ئەو تووشی بەتەکی بەقەدەر ئەوەش کەسی خراپی تیا ئەبێ کە مناڵەکەی من زەرری لێ ئەبینێ بۆیە ئەگەر مناڵەکەی من بە هۆشیاریەکە لە ماڵەوە پێم یاوە بە متمانەیەکە وەکو دایک و باوک پێم یاوە فێری بکەم هەنگاو بۆ دەرەوە دانێ زۆر زۆر کەم ڕووبەڕووی مەترسی ناو کۆمەڵگا ئەبێتەوە تەنانەت ئەگەر لە دەریشەوە تووشی کێشەیەک بێت تووشی هەڵەیەک بێت کە بیرکاتەوە بڵێ دایک و باوکێکم هەیە لە ماڵەوە گوێم لێ ئەگرن گوێگر من تووڕە نابن تووڕە نابن لێم هەستم پێ ئەکەن دەرکم ئەکەن زۆر بە ئاسانی ئەتوانی باسی کێشەکەی دەرەوەی بک بۆ ماڵەوە باشە بەدوای چارەسەر بگەڕێ بەڵام ئەگەر پێچەوانەی بێ مناڵێک هەیە هەرزەکارە لە دەرەوە تووشی کێشەیەک بووە ناوێرێ لە ماڵەوە باسی بکە پەنا بۆ هاوڕێکی تریە بە لە هاوڕێکەی کەشی هەر وەکو خۆیەتی لە ئەو زیاتر نازانێت یەن خراپتر هەڵەبژێرن ڕێگە خراپەکە هەڵەبژێرێ بۆیە کارەساتە گەورەکە ڕوئەیات و وەکو ئەو شتێکە ئێستا ئەیبینین لە ناو کۆمەڵگە و بوونی هەیە پەنابردن بە کەسانێک تەنانەت لە ناو سۆشیال میدیاشە متمانەکردنی کچ و کوڕ بە کەسانێک لە ناو سۆشیال میدیا ناردنی ڕسم وێنە یاخۆ تەسویر یا هەر بابەتێکی کە کە دواتر ئەبێ بە سیلاحی بۆ شکاندنی خودە نەفەرەکە. واران با بچینەوە تەمەنی مناڵی تا هەرزەکاری لەم قۆناغە کەسە پێڵم بنەڕەتی زۆر مناڵمان هەیە تا پۆلی دوانزەش مناڵێکی عیناد و سەرسەختە ئیتر لە لەدایک بوونیەوە ئەو کەسایەتی بەڵێ هەیەتی لەم حاڵەتەیە ئەم دایک و باوکە لە دروست بوونیەوە تا قۆناغی زانکۆی چۆن تەعاملی لەگەڵ بکەن کە ئەم مناڵە لەسەر تەنانەت خواردن هەڵبژاردننی جلوبەرگ عینادە مەسەرەن بە قسەی دایک و باوکی ناکایان شتێکی پێ ئەڵێن نایکات ئەو شتە هەر ناکات تر چەند زەختی لێ بکەی چەند زۆری لێ بکەی نایکات ئەو شتە باشتە پێ بڵێم دیلەنگیان ئێمە وتمان کە نەوەی ئێستای ئێمە نەوەی ئالفایە نەوەی ئالفا لەگەڵ ئێمە زۆر جیاوازە نەوەی ئالفا وشەی نە لە ماڵەوە زۆر بەکار ئەهێنێت یعنی تۆ ئەگەر پێی بڵێ ئەم شتەم بۆ بکە ئەو بوێری ئەوەی هەیە کە بڵێ نا نایکەم تێگەی لە من بە پێچەوانەی ئەوەی کە ئێمە پێشتر پەروەردە بووین سەرەڕای هەموو خۆشەویستێکیش کە لە ناو خێزان هەبوو و ئێستا نامەوێ بگەڕێمەوە سەر بابەتە کۆنەکە مناڵی ئێستا زۆر بە ئاسانی ڕێی دەرەبڕێ مناڵی ئێستا زۆر بە ئاسانی ئینادی ئەکا ئەیەوێ کەسایەتی خۆی بسەلمێنێت باشە و سەرەڕای ئەوە پێشتر ئێمە ئیتاعەتمانە کرد یعنی پەیڕەویمانە کرد نازام ینی ئەگەر تۆ شتێک با من بڵێ دایک و باوکی من شتێک گوێڕایەڵ بووین زۆر بەڵام مناڵی ئێستا سەرە ڕای گوێڕایەڵیەکە ئەیەوێ بە دوای هۆکار بگەڕێ پێ ئەڵێم ئێستا مەڕۆ دەرەوە ئەڵێ بۆچی پێشتر نەمانەوە بۆچی ئەمانوت بەسەر چاو ئەڵێ ئێستا بۆچی پرسیار لێکا بۆچی هۆکاری ئەوێت یعنی ئەیەوێت تەحلیلکە بە دوای منتیقا ئەگەڕێ تێگەن لە من مناڵی ئێستا سەرەڕای ئەوەی کە لەگەڵ ئەم ئامێرە گەورابێ زۆر چاوگوێ کراون زۆر ئاقڵن زۆر زیرەکن زۆر مستعدن توانایان هەیە بۆ فێربوونی بابەتی جیاواز بەهرەی جیاوازیان هەیە کە ئەگەر پەرەی ببدەین ئەبێ بە هۆکاری سەرکەوتنیان مناڵی ئێستا حەزی لە گفتوگۆکردنە وەران ئەزانی ئەو قسەیە زۆر ڕاست ئەوێ تحلیل کا بۆ کە شتێک پێڵی ئەڵێ بۆ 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 دلیلی ئەوێ هۆکاری ئەوێت مەسەلەن من چەند جار بیستم خۆم مناڵی چوار دەورم ئەڵێ ئەو شتەمەکە ئەڵێ بۆ بۆ فێلەن بۆچی ئەو شتە یعنی تەنانەت ئەگەر تۆ زەختیشی لێکێ بیکەی ئەو بە ڕقەوە ئەیکا ئەو دەلیلەی ئەیتێ زۆر مقنع بێ زۆر باوەڕی پێ بکە ئینجا نیکە متمانە بەخۆبوونێکی زۆر باشیان هەیە لەبەر ئەوەی کە ئێستا ئەوان زۆر بە ئاسانی کۆنتاکتیان هەیە لەگەڵ دنیایەکی گەورەتر کە ئێمە قەت بە خەونیش نەمانە بینی کە ئەو شتە بوونی هەبێت. زۆر بە ئاسانی لە ڕێگای ئایپاد و مۆبایلەکەی خۆیەوە کۆنتاکتی هەیە لەگەڵ وڵاتێکە هەزاران کیلومتر لە ئەم دوورە زانیاری هەیە لەسەر چۆنیەتی ژیانی چۆنیەتی پێشکەوتنیان چۆنیەتی کەلتوریان خەوتنیان هەستانیان خواردنیان ئەمانە هەمووی نیشانەی هۆشیاریە بۆ مناڵانە بۆیە ئەگەر من ئەمەوێ بەو بیرکردنەوەی کە پێشتر هەمبوو بە هەمان شێوە لەگەڵ مناڵەکەم تەعامول کەم سەرکەوتوو نابم. باش وەران ئێمە چی ئەبێ بکەی تێگەم مناڵی من ئینادیەکە باش باش ئەگەر ئینادیت کرد لەگەڵ یە ئەدۆڕێی ئەگەر لە لای خۆت بە قسەت بکە هەر ئێستا نییە ها ئەو ئەڕواتە دەرەوە گروپی هاوڕێیانی هەیە کۆمەڵگەیەکی کەی هەیە لەناو مۆبایلەکەی ئایپادەکەی گروپی سۆشیال میدیای هەیە یعنی ئێستا لەوانەیە لەبەر دڵی تۆ بە قسەت کات و ئەو شتت بە قسەکە بەڵام مەجالێکی زیاتری هەیە بۆی کە ئەو شتە جێبەجێ نەکا بۆیە یەکەم شت بۆ ئەوەی کە بتانی ئینادی مناڵ کەم بکەیتەوە لەم ڕوانگە لەم بابەتە دروستکردنی پەیوەندیەکی هاوڕیانەیە لە بینی خۆت و مناڵەکەت و دوای ئەوە هەموو سیقە و متمانەت بۆ چارەسەرکردنی بابەتەکان بگاتە سەر گفتوگۆکردن. بەڵام تۆ کەی مناڵەکە بە قسەتەکە یەک خۆت زانیاری تەبێ سەبارەت بە بابەتی خەریکی قسەی لەگەڵاکەی خۆت پابند بی بۆ سنوور و یاسایە کە لە ناو ماڵەکەی خۆت دادناوە بۆ نمونە پێڵی هەستە ئیتر ئایپادەکە لا بە بڕۆ سایکە ئەوش ئەو سەرنجڕاکێشێک کە لە ناو ئایپادەکە هەیە لە خوێندنی مەکتەبەکە دەستی ناکەوێت کە ئینادی لەگەڵاکە ئەڵێ نا لەبەر ئەو شتەیە بەڵام حەسە ئیتر ئەوە لابە تۆ ناتوانێت ئەوەی پێ بڵێ کە خۆت ئایپاد و مۆبایلت بەدەستەوەیە تێگەی لە من چۆن مناڵ ڕێک وەکو ئەوەیەکە تا نۆ ساڵ ئەڵێن ئیسکانی کەسایەتی دایک و باوکەکە ئیسکانی کەسایەتی بینیوتە ئەڵێ مناڵی دەروون بیستوتانە ئەها کەسێک کە بەردەوام لەگەڵ خۆمان خەریکە لە ناو مێشکمانە قسە ئەکات جاری وایە ئەبێ بە هۆکاری شەرمنیمان ئەبێ بە هۆکاری ناخم ئافرین مناڵەکەی ناخم ئەبێ بە هۆکاری لە دەستانی متمانە بەخۆبوونمان ئەبێ بە هۆکاری ئەوەی کە بوێری ئەوەمان نەبێت کە ئەو شتەی لە ناو دڵمە بیڵێم تێگەن ئەمە هەمووی ئەگەڕێتەوە سەر تەمەنی مناڵی بۆیە بە هەر جۆرێکە من هەڵسوکەوت ئەەکەم لەگەڵ ئەو مناڵم ئەو بە تەواتی کەساتی من ئێسکان کرد هەنێجار ئەو شتی کە لە مناڵیان نەو کردو هەتا بیری شەوی هەر لە مێشکتا هەر لە مێشکا ئینجا بێ بەچی حەز ئەەکەم بۆ مناڵەکەم ئەو شتە بکەم یا مناڵەکەم بەوە بگا کە من نەم کردووە ڕێک وەکو هەڵبژاردنی خوێندن لە زانکۆ حەزم کردووە ببم بە دکتۆر نەبووم ئێستا حەزەکەم مناڵەکەم ببێ بۆیە لە باشترین مەکتب دایانم باشترین مامۆستای بۆگرم بەبێ کە بزانم ئایا ئەو مناڵە حەزی لێتی یان نا بەبێ کە بزانم ئایا هۆکاری سەرکەوتنی ژیانی داهاتووی مناڵە ئەوە بێ یانە بگرە ئێمە دارتاشمان هەیە زۆر کەسێکی بەتوانایە زۆر کەسێکی سەرکەوتووە کە سەدان کەس لەژێر دەستی ئیشەکە لەبەرەوەی کە حەز و خولیای هەبووە بۆ ئیشەکەی خۆی داهێنەری تیاکە خەریکە دیزاینت بۆ ئەکا عالەم ئەیناسێ دکتۆریشمان هەیە چۆن حەز و خولیای نەبووە بۆ ئیشەکەی خۆی لەسەر بابەتەکەی خۆشی بەتەواتی نەیخوێندوێتەوە نەخۆش ئەڕوا بۆ لای دەرمانی غەڵەتیاتی دەرمانی هەڵەیەتی هەموو ئەم بابەتانە نازانم لە ناو کوردەواریە پێڵێن مزەمیت سعید دەری پزیشک لە دکتۆر زیرەکتر ئەوەنە تەجروبەی هەیە و حەزی لێی بووە بەدواداچوونەکە ئەگەڕێت ئێستا گەڕان بە دوای شتەکان زۆر زۆر ئاسان بووە زانیاریەکان زۆر ئاسان بووە بۆیە ئەگەر ئەمانەوێت لەگەڵ مناڵەکەمان پەیوەندیەکمان هەبێت کە لە ئێستادا ئینادیکردنی کەم بێتەوە تووڕەبوونی کەم بێتەوە یەکەم شت لەسەری ئەخوێنیتەوە کە ئەم نەوەی ئالفایەکە باسی ئەکەن چییە ئەم نەوەیە بۆچی جیاوازی هەیە لەگەڵ نەوەی منە بۆچی من بەو شێوەیە پەروەردە کراوم ئێستا بووم بەم کەسە هەموو شتێک بۆ مناڵەکەی خۆم دابینەکەم ئەو نابێت بۆ شتێک کە من ئەمەوێت تێگەن لەسەر تەمەنی جیاوازی مناڵان ئەوێ بخوێندنەوە لەسەر ئەوەی کە چۆن بتانی هەڵسوکۆتکی لەگەڵ مناڵەکەی چۆن گفتوگۆکی لەگەڵ مناڵەکەی بە زمانی مناڵەکە ئەبێ قسەی لەگەڵ بکەیت تەنانەت لەسەر خواردن دیدەنگیان ئەڵێ مناڵەکەی من وەڵا حەزی لە نۆکاو نییە تێگەی ئەمە شتێک بوو کە ئەمبیست مناڵەکەم حەز لە نۆکاو ناکە قەت بۆی دروست ناکەم یا من خێزان ئەناسم مناڵەکەی دوو جۆر خوارد ناخوا دوو جۆر بۆ هەر شوێنێ بڕۆن ئەبێ ئەو دوو جۆرە خواردنە بۆ ئەو مناڵە دروستکە ئێ باشە خۆ ئێمەش لە مناڵی ئەم حەز و خولیانەمان هەبوو بۆچی وامان لێ نەهات کە بڵێ من ئەمە ناخۆ منە هەموو شتێکمانە خوارد وانە لەبەر ئەوەی کە دایک و باوکی ئێستا بوون بە دایک و باوکی کۆپتەری. دایک و باوکی کۆپتەری یانی چی یانی دایک و باوکێکە بە هەموو جۆرێک هەموو هۆڵی خۆیە لە هەمان دەقە و هەمان ساتە ئەو شتە دابینکە بۆ مناڵەکەی کە ئەیەوێت کە بۆشی دابینەکەم دوو دەقەیە ئیتر حەزی لێ نامێنێت خێرا شتی تر یەک پرسیاری زۆر گرنگ هەیە قسەکانم تەواو ناکەم دیدەم خێرا پرسیارەکانمان زۆر زۆرن چی بکەین ئەم پرسیارە زۆر دەمێک ئەمێ لەو کوم لە ئەوڵی بەرنمەکەەوە چاوەڕێ بم بگەینە ئێستا ئەوانە تێپەڕین شتێک هەیە کە لەم سەردەمەیە بە تایبەتی زۆر زۆر باوە گۆڕینی ڕەگەز یان ڕق لێبوون لە ڕەگەزی خۆی مناڵەکە زۆر مناڵمان هەیە ئەگەر هێشتا لە کۆمەڵگی ئێمە نەگەشتوین بۆ ئاستی کە کۆمەڵگە جیهانەکان تایە لەوێ زۆر زیاترە نیسبەکەی مناڵەکە ڕەگەزی خۆی ئەگۆڕێ حەزی لێ نییە لە وڵاتێکی وەکو ئێران ئەیبینی زۆر ئەو هینە هەیە ئەمە چۆن بتوانین کۆنتترۆلی بکەین یان هۆشداریەک بین بە مناڵەکە لەسەر یەکەم خۆشویستنی ڕەگەزی خۆی دومینیان ئەو ئەو معلوماتانی کە ئەیبینێ لە سۆشیال میدیا بەو شێوە ئاسانە نییە ئەم نەفرە بتوانێت زۆر بە ئاسانی ڕەگەزی خۆی بگۆڕێ یان ئەو شتە خۆشە نییە کە ئەمان ئەیبینن و حەزی لێەکەن بیزات ئەمە لە تەمەنی هەرزەکار و بەرەو گەورەی یا دروستە بێ. ئەوەی کە تۆ باسیەکەی پێ ئەڵێن تەمەنێکمان هەیە کە تەمەنی چوار بۆ شەش ساڵە کە مناڵ بە دوای هێنانەوەی ڕەگەزی ئەگەڕێت هێنانەوەی ڕەگەزی یعنی ئەو کاتەیە کە کچ وەکو کچ خۆی ئەناسێ کوڕیش وەکو کوڕ خۆی ئەناسێ تایبەتمەندیەکانی جەستەیان جیاوازی جەستەیان هەموو ئەو بابەتانە ناسن پێش ئەو تەمەنە ینی بۆ نمونە تەمەنی دوو بۆ سێ ساڵ ئەگەر کوڕێک لە باسی کچانە لەبەر کردای احتمالی بوو بڵێ من من کچم یا کچێک لەباسی جلی کوڕانە لەبەرکردایە تەسەوری ئەکرد کە کوڕە باشە بەڵام کە ئەگاتە هێنانەوەی ڕەگەزی تەمەنی فاڵیکە ستەیج یعنی مناڵ ئیتر خۆی وەکو کوڕ ئەناسێت خۆی وەکو کچ ئەناسێت بەڵام بە نرخ و بەهاوە لەناو ئەو خێزانە چەند بەها ئەدرێت بە بوونی کچێک و چەند بەها ئەدرێت بە بوونی کوڕێک باش بۆ نمونە خێزانمان هەیە کە بە ئێستاشەوە لە کۆمەڵگەی کوردەواری خۆمان بە ئێستاشەوە ئەگەر کچی بێت و کوڕی نەبێ ئەڵێن ئوجاغی کوێرە تێگەی لە من بە ئێستاشەوە لە سوورەتێک کە خۆتان نەزانن کە کە چ نەعمەتێکی ئیلاهیە ئەم ئەم بابەتانە خۆی ئەبێ بە هۆکاری ئەوەی کە ئەو کچە هەر لە مناڵیەوە ڕقێک بەرامبەر بە خۆی دروستەکە ئەمە لەباری هەڵسوکەوت و بابەتی دەروونیەوە بەڵام ئەوەی کە ڕەگەز گۆڕین ئەبێت یا هەر بابەتێکی کە من بۆیە پێت ئەڵێم تەمەنی مناڵی بە تەمەنی هەرزەکاری زۆر بەسراوەتەوە ئەگەر لەم تەمەنی مناڵیەوە باش لەگەڵی هەڵسوکەوت کەی بە هاونرخی بیتێ خۆی خۆش بوێت فێری متمانە بەخۆبوون بێت فێری خۆ خۆشویستن بێ لە تەمەنی هەرزەکاری سیقە و متمانەی کە هەیەتی زۆر زۆر بەکەمی بیدۆڕێنێت باشە بەڵام ئەوەی کە جەنابەت ئەفەرمووی کە گۆڕینی ڕەگەز لە ڕێگای نەشتەرگەریەکانەوە ئەکرێ ئەوە بابەتێکی زۆر پرۆفشنناڵ و لە بواری جەستەیی و و ئەوە لیژنەی پزیشکی لەسەریدا ئەنیشێت قسە ئەکەن کە ئایا ئەو کەسە بۆ گۆڕینی ڕەگەز کەسێکی کاندیدا کاندیدێکی باشە یان گونجاو نییە ئەو بابەتە زۆر زۆر دوور و درێژە دیدەنگیان کە بزانم زۆر دوور و درێژە بەڵام وەکو هۆشداریەک باسم کرد لە بەروی ئێستا لە وڵاتە ئەوروپیەکانە بە پارە لە خەسخانە ئەهلیەکان ئەم ئیشاکرێ ینی ناچێتە ئەو باوەی کە لیژنە بیبینێ ئەم ئەم مناڵی من و تۆ ئەو هەموو زانیاریی نییە لەسەر ئەو شتە مەسەلە نازانێ ئەم نەفرە بۆ وای کردووە چۆن گەشتۆتە ئەوە چی کردووە تەنها بەڵام بەدواداچوونی بۆکە و ئەتەوێ بزانی ئەمە چۆن ئەتوانین کۆنتترۆڵی کەین وانە تەبعاان لە ڕێگای ئێمە کە باس لە بابەتە ئەلکترۆنیکیەکانەکەین یعنی ئەبێ هۆشیاری بەکارهێنانی ئەو بابەتانەشمان هەبێت منێ دایک منێ باوک تەنها دڵم بەوە خۆش نەبێت کە بڵێم مۆبایلەکەم کچەکەم مۆبایلێکی بەدەستەوەی لە پەنای خۆم دانیشتووە بگرە لە ڕێگای هەمان ئامێری بچووکەوە ئەو ئەڕواتە ناو دنیای کاتوانێ زۆر زۆر زەرەری لێبا ینی ڕێک وەکو ئەوەیە کە ئەگەر ماڵەکەم یەک درگای هەیە و ئەتوانێت لەو درگاوە کەسی بێگانە بێتە ناو ماڵەکەی من و زەرەرم لێبا ئەو ئامرە ئەلکترۆنیکیانە مدیا بێت سوسیال میدیا بێت زۆر ئەتوانێت لە ڕوانگەی خراپەوە زەرەرمەند بێ بۆ مناڵی من بۆیە ئەبێ خۆم هەموو کاتێ هەنگاوێک پێش مناڵەکەم بم. لە هەر شتێکە لەنا ئەو مۆبایلە یاشتە ئەو بابەتانەی کە ئەو بەرمەسەلەن برادرم هەیە کچێکی هەیە پۆلی چواری سەتایی باشە ئەو ڕۆژە باسیە کرد ئەیۆ دیدان هەر شۆک بوو لە دەوام هاتوومەتەوە مناڵەکەم لە یوتوب بینیویەتی چۆن ئەم کچە ڕەگەزی خۆی گۆڕێەوە بۆ کوڕ توێتی دایکە ئەوە زانی و کچێک کە من سیرمە کرد بۆ بە کوڕ چۆن وتی منیشتە هەر مێشکم بۆ ئەوە نەڕۆشتووە ئەم مناڵە ئەسان ئەم ڤیددیوە لە یوتوب ببینێ ئاخم بن بۆیە ئەم پرسیاری بۆ دروست بێ ئەڵێم هەر شتێکە مناڵ لە ناو ئامێرەکانیانەوە سێری ئەەکەن ئەبێ دایک و باوک هەنگاوێ پێش ئەوان بێت چون وەکۆی پێ ئێستا پێم وتی مناڵی ئێستا زۆر زیرەک و چاوگوێکراوەیە لەسەر ئەو بابەتە جیاوازانەی search بکەن بزانن چی بینیوە چی نەبینیوە چۆن ئەتوانێت تەسیری هەبێت لەسەر ئەتوانێت لەسەر history search کردنی لە باڵێ لەسەر هەر هەمان بابەتی history ناو مۆبایلەکەی خۆی ببینێ کە سەبارەت بە چی بەدواداچوونی کردووە تەنانەت هەندێک جار هەمان game ێکە ئەکرێ لە ئەو game نێتەکان هەیە ئەوانش زەرەرێکی زیاد لە ڕادەی خۆی هەیە بۆ مناڵان ئەگەر بە شێوەیەکی خراپ بەکاربێت بۆ نمونە یاریەکە بوو بەناو PUBG ئەگەر هەڵە نەبم یا Roblox کە ئەبێ بە هۆکاری سەرەڕای ئەوەی کە زمانی چاکەکە لە هەندێک بواریشەوە ئەبێ بە هۆکاری دروستبوونی سترێس دڵەڕاوکێ بۆ دەربڕینی ستێپەکان یا بوون بە هاوڕێ لەگەڵ کەسانێکی گەورەتر لە تەمەنی خۆیان تێگەی لە من بەم شێوەیە ئەم گروپانە لە ناو social media بوونیان هەیە لە دنیای ئینتەرنێت بوونی هەیە و مناڵی من لە ڕێگای ئامێرەکەیەوە تێکەڵ بەم گروپا بێ دواتر دوشتی ترە بینێ ئێ ئەم ڕەگەز گۆڕینەش بوونی هەیە ئەم ڕەگەز گۆڕینە چۆن ڕوئەیە بۆچی ڕەگەز ئەگۆڕێ ئایا من ئەتوانم ئەو ڕەگەزە بگۆڕم وەکو ئەوەی کە ئێستا لە تەمەنی هەرزەکاری کچمان هەیە وەکو کوڕ جل لەبەرەکە قژی کورتەکاتەوە کوڕیشمان هەیە وەکو کچ جل لەبەرەکە من پێت ئەڵێم ئەم بابەتەک ئەگەر بتەوێ قسەی لەسەرکەی ئەبێ زۆر زانستیانە و professional بێ یعنی پێویستی بۆ متخصصێکی تایبەتی خۆی هەیە چۆن ئەو کەسانەی کە بتوانن بە تەواوەتی ڕەگەزی خۆیان بگۆڕن ئەبێ بە چەند فلتەری جیاواز تێبپەڕێن هەم لە بواری دەرونی هەم لە بواری جەستەیی من ئەو هینەم نەبینی بوو کە ئەڵێ بەبێ لیژنە دائەنیشن و ئەتوانن ڕەگەزی خۆیان جار هەیە هەندێک جارێ ئەڵێ من مەسەلەن ناخم لە مناڵیەوە دەروون ناخم وتویەتی تۆ کچی کوڕنیت ئەخە بۆیە پێت ئەڵێم یعنی ئەوە لیژنەی هەیە نەفرێک هەیە ئەیناسم زۆر ئەیناسم عنی ها زۆر بەناوبانگە کوڕ بووە پێشتر و وەزنی زۆر بوو سە وەزنی خۆ کێشی خۆی داگرتووە و ڕگەزی خۆشی گۆڕیوە جا ئەمە بە ملیۆنان view ی هەیە و پێش بەرنمەکەی تۆ چوومە ناو کۆمنتەکانیانەوە کە بۆیەچێ کۆمنتەکانی هەمووی ها تەمەنی هەرزەکار و بۆ پێش زانکۆ و ئەمانەن ئەڵێ چۆن چۆن ئەتوانی ئەوە بکەی تۆ هیچ کێشێکی جەستەی تر هەبوو ئەڵێ نانەم بووە ئیتر ئەم مناڵە حتا لە کۆمنتیش پرسیارەکە ئەڵێ تۆ هیچ ئەڵێ نا تەنها ناخم ئەڵێ ئێ خۆ منیش مەسەرەن حەز ئەەکەم یا ناخم هەروام پێ ئەڵێ تۆ ڕێکارەکانە چی بوو ئەری حتا ئەو هەموو پرسیارە ورداکە وتم باش ئەم مناڵە لەم تەمەنێ ئەم هەموو پرسیارە وردە لەو نەفرە ئەکات ئەویش بۆ active و view comment ی خۆی جوابی ئاەتەوە بەس من خێزانیش ئەناسم کە بە هەمان شێوە بووە بەڵام چونکە دایک و باوکەکەی زۆر هاوڕێ بوون لەگەڵ مناڵەکەیان تەنانەت خۆیان یارمەتی دەری ئەوە بوون کە بۆ ئاسوودەیە بگات مناڵەکە ئەزای مەبەسم چی بوو ئەو پرسیارانەی کە مناڵی من لە comment لە کەسێکی بێگانە خەریکەی پرسێ ئەگەر من جێگەی سقە و متمانە بم بۆ مناڵەکەم ئەتوانێت لە من لە پرسێ من ئەتوانم بەدواداچوون بەڵام دایکی واش بۆی ڕێنەواری نییە ئەو بشیەوێت تەنان ئەگەر حەزیش بکات پێشتر لە کۆمەڵگەیەکا بووی نەیتوانیوە عنی بگات بەوە ڕەنگە نەتوانێت ئەوەنە بە جوانی جوابی باتەوە بەڕای تۆ لە دوای دایک و باوک مامۆستا و خوێندنگە و پەروەردە دوایە ناتوانێت جێ ئەو شتانە بگرێتەوە خێزانی دووەمی هەر مناڵێک ئەبێ بە خوێندنگەکەی نەک هەر بۆ ئەم بابەتە بۆ بابەتەکان هەموو بابەتەکان بۆیە زۆر گرنگە مامۆستاکانی ئێمەش لە هەر قۆناغێکن سەبارەت بە پەروەردەی مناڵەکە بە زانیاریان هەبێ چون ئەو شتێکە ئێمە ئەیبینین لە ناو مەکتەبەکان زۆرتر فێرکردنە فێرکردنیش سیستەمی چییە لەبەرکردن و لەبیرکردن باش تەنها ئەوەیە ئێستا کە ئەیبینین. بۆیە زۆر گرنگە لە بواری کۆمەڵایەتەکان دەوری دایکێکی گەورە بە ببینن باتاکی دوایە و سەرە ڕای ئەوە جگە لە توێژەری کۆمەڵایەتی چونکە مامۆستا زۆرترین بەرکەوتنی هەیە لەگەڵ مناڵ ئەتوانێت یەکێک لە باشترین هاوڕێکانی بێ بگرە ئێمە بە دەیان کەیسمان هەبوو کە مامۆستا ژیانی مناڵەکەی ڕزگار کردووە مامۆستا ژیانی تەلەبەکەی ڕزگار کردووە مامۆستا بووە بە هۆکاری سەرکەوتن و بەختەوەری تەلەبەکەی خۆی یعنی ئەوانیش لە مەقامێکی زۆر بەرزن بۆ پەروەردەکردنی مناڵ پەروەردە بە دوو شێواکرێت لە ماڵەوە باش لە دەرەوەی ماڵ لە ماڵەوە ئەرکی سەرەکی لەسەر شانی دایک و باوکە خێزان لە دەرەوە ئەرکی سەرەکی لەسەر شانی مامۆستاکانە بەڵام ئەمانە هیچ کامیان بە تاک ناتوانن ببن بە هوکاری پەروەردەیەکی سەرکەوتوانە ئیلا ئێمە کاتی خۆی کە خەڵاتێکمانە کرد یا شتێک کە ئەگەر نەگونجایە مامۆساکەمان دایک و باوکمانی بانگە کرد ئەیو کچەکەتان ئەم شتەی کردووە بڕۆن چاکیکە باشە ئێمەش ئەهاتینەوە ماڵەوە یا ئەوە بوو بە هێمنی تێئەگەیەنرای شتەکەمان ناکرد یا لێمان تووڕە بوو ئەترساین و نەمانە کرد بەس مناڵی ئێستا ئەم ئەمەی نییە وارانگیان جوابی مامۆسایەتەوە ینی ئێمە ئەگەر مامۆساکەمان لە گەڕێکی ئەودی ببین یا ئەترساین یا شەرممان لێ کرد وڵی من ئێستا شەرم لە هەنە مامۆساکەم ڕاستەکە من لێ تێگەم بەس ئەم شەرمە ئەم ترسانە ئەم گوێڕایەڵیە لەم سەردەمەیە کەمە و هەندێک جار مامۆساکەش خۆی ئەوەنە معلوماتی نییە بیا بە مناڵەکە هەنی ئەڵێ ئەوەمە کە کوڕم خراپ ئەزانێ خراپ شڵە مامۆسا بۆچی خراپە دی مامۆساکەش خۆی ئەو شتە نازانێ. بۆچی خراپە مامۆستا بۆچی نەڕۆ مامۆستا یعنی ئەو پرسیارانەیش زۆر ئەکرێ ئێ باشە دێتر مامۆستایە دیدەنگیان لە هەر تەمەنێکە لە هەر لە هەر پۆلێک خەریکە وانە ئەڵێتەوە تەنانەت ئەگەر تااقەتی خوێندنەوەشی نەبێت کتێبمان هەیە کە ڕیکۆرد کراوە تۆ بەس گوێ لێ ئەگری ئەوەش هەیە یعنی ئەوە زۆر ئاسانکاری کراوە بۆ فێربوونی مناڵان و فێرکاری مناڵان ئەگەر پێشنیار بکەیت وەکو پێشنیارێک بۆ وەزارەتی پەروەردە لەلایەنی پەروەردەییەوە چ پێشنیارێکەکەی من یەک پێشنیاری زۆر گرنگم هەیە ئەوەیە کە بتوانین بە هەر سیاسەتێ بووبێ بە هەر ڕێگایەک بووبێ مناڵان ئاشت بکەینەوە بە خوێندن بە خوێندن تێگەی لە من تەنانەت ئەگەر لە ڕێگای ئامێرە ئەلکترۆنیکیەکانیشەوە بێ خوێندن لە ناو مناڵان دروست بکرێتەوە چون ئەو زانیاریانەی کە لە ڕێگای خوێندنەوە بەدەستی ئەهێنن ئەبێ بە هۆکاری تەوابوونی کەسایەتیەکی دەروون تەندروستی مناڵان بۆ نمونە ئەتوانین لە مەکتەبەکان ئەوەی کە پێشتریش من پێشنیارم یابوو لەگەڵ وەزیری پەروەردە دکتۆر ئالان ئەگەر هەڵا نەبم دروستە دانیشتنێکمان هەبوو پرۆژێکم تەرح کرد لەگەڵ یانە سەبارەت بە پێشبڕکێ کتێب خوێندنەوە لە نێو کتێبخانەکان و تەسەورەکەم لە چەند کتێبخانەیەکیش بەردەوام بوون لەسەری ئێستا کە ئەڵێن دنیاکەمان دنیای تەکنۆلۆژیایە لینکی کتێبیان بۆ ئەنێرینەوە PDF کتێبیان بۆ بنێرینەوە لە ماوەیەکی دیاریکراو ئەم کتێبەمان بۆ بخوێندنەوە تێگەن لە من بۆ نمونە یعنی بە هەر جۆرێک بوو بێ بە هەر سیاستێک بوو بێ با هەموو شتێک نەبێ بە وانەکان ناو مەکتب هەموو شتێک نەبێ بە دەرەجە وەرگتن هیچ دەرەجەیەک ناتوانێت گەرنتی داهاتوێکی ڕوونی مناڵەکەت بکە و هیچ دەرەجەیەکیش ناتوانێت گەرنتی ڕەشبوونی داهاتووی مناڵەکەت بکە یعنی ئەوەی کە ئێستا گرنگە دروستکردنی کەسایەتیەکی دەروون تەندروستی مناڵە تو مناڵەکەم ئەگەر توانای نەبێت دیدەن لە دەرەوە گفت و گۆ بکات لە حەقی خۆی دفاعکە لە مافی خۆی دفاعکە خۆ بە زمانی بیرکاری قسە لەگەڵ کابراکە بە زمانی زانست قسە مناڵی ئێستا ئەو تۆزێک ئەوەی کەمترە لە جاران جاران بە تواناتر بوون لە قسەکردن فعلەن بە تواناتر بوون جاران ئێستا زۆربەی مناڵان شەرەنگێزیان زۆرە لەبەر چیز لەبەر ئەوەی کە منێ دایک و باوک کە لە نەوەی وایم لە نەوەی ئێکسم لەگەڵ ئەم نەوەی ئالفایە نازانم چۆنە بێتە ئامولکەم کە پێم ئەڵێ نە ئەمە ناکەم من لی تووڕە ئەبم ئەیشکێنمەوە باش بە حسابی خۆم من چون پێشتر وا لەگەڵم تەعامول کراوە و ئێستا بووم بەمە مناڵەکەی منیش ئێستا بێت باوەی کە من ئەمە بێ وارە لە سوورەتێک پێچەوانەیە پرسیارەکانم زۆر زۆرن کاتی کێشەکەم چیە من نازانم بابەتەکە پەیامەکە ئەگەێنێت یانە ئەیگەێنێ خەمە نەبێ یەک شتی تر زۆر زۆر مهمە ئێمە کاتی خۆی جیلی پێش ئێمەش دایک و باوکمان کاتێک کە ویستبێتمان شتێک بکەین ئەگەر لە ناو کۆمەڵگە شابوو بین لە ناو کەسی غێری خێزانەکەی خۆمان نبووین لێمان تووڕە بوون و لێیان یاوی و ئێمەش ئەو شتەمان لەویا واز دەهێنا و تا قیامەت نەمان کردووە باشە بەڵام مناڵی ئێستا ئەوەی نییە ئەگەر تۆ بتەوێ مەسەەن ئەو جۆرە قسەیە نەکات ئەلویالەی توڕبی خراپترەکات یان کاتێک ئەیشکێنی لە شوێنێکە زۆر خراپترە بێ یعنی ئەگەر ئەو شکاندنە نەبێ باشترە بێ بەڕئی من ئێستا ئێستا نەبێ باشترە بێت هەندێک جار باشتر ئەزانین چۆن ئێمە ئەتوانین بە جۆرە تاملکەن کار پێویست بە شکاندن و لیانەکەش نەکا هەر لەو بیرایەتە کە لە دایکە بەس سنوور و یاسا لە ناو ماڵی خۆم دیاری ئەەکەم باش ئیتر مناڵە ئەمە ئینسان هەنێ جار هەنێ شتەکە ئەبێ هەڵەکە مناڵ کە هەڵەی نەکرد اینجا بەڕێی من کارەسات ڕۆیا مناڵ ئەبێ شەڕ بکە مناڵ ئەبێ هەڵە بکە مناڵ ئێستا ئەگەر بمەوێت تەندروست ئەبێ بەرامبەر بە من بۆستێتەوە کە بڵێ نا ئەمە ناکەم بە تایبەت نەوتنەکە کە زۆر گرنگە بۆ کۆمەڵگەی ئێستا کە ئەو بابەتێکە تەنانەت ئەگەر ئیشەڵا مەجال هەبێ سەبارەت بە ئەبیوزی مناڵان کە دەستدرێژی سێکسی لەسەر مناڵانە بە شێوەی جیاواز دواتر توانین قسەی لەسەرکەین یەکێک لە هۆکارە سەرەکیەکان کە ئەبێ بە ئەوەی کە مناڵەکە نجات پیاکە ها ڕزگاری بێ لەو حاڵەتە وتنی نەیە نا و من نامەوێ مناڵی پەروەردەکەم کە بەردەوام کێشم بەسەری ئەوەی کە من ئەمەوێ ئێستا ئەبێ بیکەیت و ئەوەی کە من وتم هەروایە بە کەڵکی ئەم سەردەمەی ئێستا نایە من مناڵێ پەروەردەکەم کە فێری گفتوگۆ بێ فێری منطق بێ فێری تحلیل بێ فێری ئەوە بێ کە سنوور نەبەزێنێ کەی فێریشی ئەبێ کە نایبەزێنێ کاتێکە من ئەو شتانە بزانم بۆ نمونە بە هاوارکردن بە مناڵەکەت بڵێ ئەوە مەکە بە هاوارکردن پێ دەڵێ ئەیکەم تێگەی لە من باش با من ئەگەر خۆت سنوور ببەزێنی ئەویش سەیری تۆ کە ئەیکات ئەگەر وڵی واران قسەکانمان زۆر زۆرن چی بکەین با ئاخر پرسیارە لێ بکەم چ شتێک لە مێشکی تۆیا هەیە حەز دەکرد لەم پۆتکاستەیە بیڵێ و خەڵک گوێی لێبێ من ئەو پرسیارم لێ نەکردوی ئەتوانی ئەسە خۆ بڵێ وڵی ئەوانەی کە قسەمان لەسەر کرد دیدەن زۆر زۆر گرنگ بوو هەمووی بەس ئیتر ئەوە بوو کە تەواو نەبوو هیچ کامی یعنی تۆ ئێستاڵێ ئینادی مناڵ چی بکەین کە مناڵەکەم ئینادیەکە مناڵەکەم ئەم خواردنە ناخوا چی بکەم مناڵەکەم لەگەڵم نایە بۆ شوێنەی چی بکەم چۆن بتوانم ڕازیکەم کە ئەو شتم بۆ بکە هەموو ئەمانە ڕێگە حەلی خۆی هەیە مناڵەکە چۆن فێری قسەکردن کەم مناڵەکە چۆن فێری دۆزینەوەی هاوڕێتی کەم مناڵەکەم چۆن فێرکەم کە کێشێکی بۆ دروستە بێت حەلی بکە چارەسەری بکە بەبێ ئەوەی کە لە ڕێگای لیانەوە بێوێ لە مەکتب یا لە شوێنێکی تر بەدوایەوە بگەڕێ تەنها یەک داواکاریم هەیە هیوادارم کام پۆتکاسە شوێنی خۆی بگرێ هەر ئەونەکە ئینشاء الله ئینشاء الله ببین بە دایک و باوکێکە مناڵێکی دەروونتان دروست پەروەردە بکەین مناڵێکە بتوانێت لە داهاتوو لە کۆمەڵگە لەسەر پێی خۆی بوەستێ مناڵێکە بوێری ئەوەی هەبێت کە لە مافی خۆی دفاعکە مناڵێکە بوێری ئەوەی هەبێت کە قسێک لە ناو دڵیەتی تەرحێکی هەیە فکرێکی هەیە بوێری ئەوەی هەبێ باسی بکە لە ناو کۆمەڵگەیەکە ترسی لەوە نەبێ بڵێ ئەشکێمەوە یان هەر بابەتێکی کە هەر کاتێ بوێری ئەوەمان هەبوو کە ئەم شتانە لە خۆمان بدۆزینەوە، توانای ئەوەمان هەبوو لە خۆمان بدۆزینەوە، زانستمان هەبوو سەبارەت بە قۆناغە جیاوازەکانی مناڵان، ئەو کاتە دەست دەست بەوە بگرن کە یانی تەسمیم بگرن کە مناڵیان مناڵ دروست بکەن. ئەلاکولی زانیاری زۆر زۆر یارمەتی دەرە زۆر زۆر سەبارەت بە قۆناغی جیاوازی تەمەنی مناڵان. واران زۆر سوودم لێ بینیت من وەکو خۆم سپاس و دڵنیام ئەو کەسانی کە بینەری ئەم پۆدکاستەی ژیوا ئەبن ئیسفادێکی زۆر باش لە وارانەکەن واران کچێکە کە شایەنی ئەوەیە هەمومان گوێی لێ بگرین و هەمومان ڕاوێژی پێ بکەین سپاس بۆ ئێوە بۆ بینەران و بیسەرانی ئازیزان پۆدکاستی ژیوان پێشکەشکردن بمێن بەخێر.